ناتوانین ڕووماڵی بابەتەکە بکەین لەبەرەوەی ئاگات لێ لە خوارەوە بەردێکی زۆر دەبارەیەوەی دیارە هاوڵاتیان کە دەیانەیە ڕووکەنە و تێلەکە بەردباران دەکرێن، چەند هاوڵاتیەکیش برینار بۆ، چەند ڕۆژنامە نووسێکیش برینار بۆ، بۆیە دەمانێت بۆیە باشێک لە هاوڵاتیان وەردەگرین کە خۆپیشاندانەکە بەرد فڕێ دەدەن بەرەو سەر ئەو پردە. بەڵێ شوان، دیارە خۆپیشاندەران دەیانەوێت لە پێش بەردەکردنە پۆلیسی چالاکە مەدەنەکان. بەردەکە بەرەو کوێیە؟ ئێوە لە چ شوێنێکن؟ ئەگەر بۆی ڕێگەیان بێنە ناو بۆی بێنە ناو ئوتێلەکەوانێ. بەڵێ شوان، دیارە خۆپیشاندەران بە بەرد و شوشە پۆلیسی چالاکە مەدەنەکان ڕاو دەنێن کە لەسەر پردەکەن و ئێمەش بامان شو کە لەسەر پردەکە بووین، ئێمەش کەوتینە بەرەو بەرد و شوشانە و چەند ڕۆژنامەنووسێک وەکو پێشتر ئاماژەم پێدا بریندار بوو. ئەوان دەیانەوێ سەر پردەکە بە پۆلیسی چالاکە مەدەنەکان و پاسەوانانی ئوتێلەکە چۆڵ بکەن تاوەکو بتوانن خۆیان بێنە ژوورەوانی و بگەنە شوێنی نزیک کۆبوونەوەکە، بەڵام دیارە پۆلیسی چالاکە مەدەنەکان بەردەوام ڕێگەیان پێ نادەن، وەک دەبینی سەرجەم. بەڵێ بژار، دەمانێت دیمەنەکان ببینین، ئەو کەسەی کە بریندار بووە، دیمەنی ئەو شوێنەی کە بەردی تێگیراوە. بەڵێ هاوکارم ئاراز بە بەشێک لە وێنەکانتان بۆ گوازێتەوە، وەگە بینی شوانەوە بەشێک لەو ڕۆژنامە نووسانی کە لێرەدا کۆبوونەتوانی و بەردەوامیش بەردەهاوژرێ لە خوارەوانیەوە، شوشە داویژێ لە خوارەوە، بەڵام دیار ئەو دوو ڕۆژنامە نووسەی کە بریندار بوون بەو بەردانە برانە ژوورەوانێ لەناو هۆتێلەکەدا، نەخۆشخانەی تێدایە لەوێ تاوەکو چارەسەری پێویستیان بۆ بکرێەوە. پۆلیسی چالاکە مەدەنیەکانی ژەوانی کە بامان شێوە بریندار بوون برانە ناو ئەمبوڵانسەکانەوە تاوەکو لەوێ چارەسەریان بۆ بکرێ، بەڵام بەردهاویشتنەکە لە خوارەوە لەلایەن خۆپیشاندەرانەوە بەردەوامی هەیەەوە، وەک دەبینیەوە تا ئۆتۆمبیلی ڕاستەوخۆکان کراوە بە بەربەست تاوەکو بەرد و شوشەکە لە خوارەوە داویژێ بە ڕۆژنامە نووسان نەکەێتوە. دیارە تا ئێستا ناتوانین بە شێوەیەکی باش بزانین ئەو کەسانی کە بریندار بوون چەند کەسن و ئایا سەرجەمیان ڕۆژنامەنووس و پۆلیسی چالاکە مەدەنەکان یاخود لە خواریشەوە هاوڵاتیان بریندار بوون بەوەی یاوشتنیەوە بەرد و شوشانەوانە، لەبەرەی بەشێک لەو شوشانی کە داناویشتە سەرەوە نەدەگەشت و دەکەوتەوە خوارەوە بەر هاوڵاتیان خۆیان دەکەوتوانێ. بۆ ئێمە تا ئێستا زانیاری.